نونی بژاردنەکان لە نێوان پەرلەمانتاراندا مشتومڕی زۆری لەسەر دەکرێت. چاودێران و پارێزدەرانیش ئاماژە بۆ دەکەن تێپەڕاندنی قانونەکە بە شێوازی ئێستایی و گەڕانەوە بۆ قانونە کۆنەکە لە بەرژەوەندی کورد نیە. بۆیە پێویستە داوای زیادکردنی کورسی قەرەبوو بکرێت. لە دوایین دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا بڕیاردرا گەرتایەکی تشرینی دووەم قانونی هەڵبژاردنەکان تێنەپەڕێنرێت، ئەوا پرۆسەی هەڵبژاردنی داهاتوو بە قانونی هەڵبژاردنەکانی پێشوو بڕێوە دەچێت کە بەڕای چاودێران پەسەندکردنی قانونەکە بەم شێوەی ئێستا زیانی زۆر بەلایەنی کوردی دەگەنێت. پارێزەرانیش ڕوونی دەکەنەوە سناریۆکانی تێپەڕاندنی قانونەکە بە دەنگی زۆرینە یاخود گەڕانەوە بۆ قانونە کۆنەکە لە بەرژەوەندی لایەنە کوردیەکاندا نیە، بۆیە دەکرێت داوای زیادکردنی کورسی قەرەبوو بکرێت، ئەویش بەپێی ڕێژەی دەنگدەر نەک ژمارەی کورسی. سیناریۆیەکم بریتیە لەوەی یاساکە بە زۆرینەی دەنگ تێپەڕێنەوە ئەو کاتێک یاساکە تێپەڕێنرێت کورد لەوانەیە بەشدار نەبێت نە لە دەنگدان لەسەر یاساکەوە نە لە بەشداریکردن لە پرۆسەی هەڵبژاردنە. سیناریۆی دووەمەوەی ینی ئەگەر نەگەنە تەوافقێک بۆ تێپەڕاندنی یاساکە بە یاساکۆنەکە پرۆژەکە هەڵبژاردن بکرێەوە ئەو کاتەش کورد بە هەمان شێوە ئەگەری ئەوە هەیە بەشدار نەبێت لە هەڵبژاردن، بەڵام ژمارەی مەقادا تاویزیەکان زیاد بکرێ، ئەو مەقادا تاویزیانە زیاد بکرێەوە لەسەر ئەساسی ڕێژەی بەشدار بوون، یعنی ڕێژەی دەنگ کورسیەکان دابەش بکرێ، مەقادا تاویزیەکە نەک لەسەر ئەساسی ڕێژەی کورسی بەدەستهاتوە. بە نسبەت مەقاعدی تاویزیەکانیش کە هەنێ لایەن ئێساکە داواکەن کە بەپێی ڕێژەی دانیشتوانی شارەکان بێت، ئەویش زوڵمێکی ترە لە بەڕاستی لە کورد دەکرێت، چونکە من لێرە بەپێی ڕێژەی دەنگ دەربێت نەک ڕێژەی دانیشتوان بێت. بەڕاستی ئەبێ هەڵوێستی کوردم جارە هەڵوێستێکی پتەو بێ، ڕازی نەبێ و قایل نەبێ بۆ چونانەی کەوا هەنێ لایەن لە پێناوی بەرژەوەندی تایبەتی خۆیان لە ئەوش لە دژی بەرژەوەندی کورد و ملەتی کوردە کە هەنێ لە مافەکانمان تیا ئەفوتی. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش دەڵێت تێپەڕاندنی ئەو قانونە بەبێ ڕێی کورد دەرەنجامی خراپی لەسەر پرۆسەی سیاسی عێراق دەبێت و پێشنیاری ئەوەش دەکەین گفتوگۆکردن لەسەر قانونەکە سرتر بکرێتەوە. ئەم یاسایە ئەوەندە گرنگە کەم پێم وایە ماوەی زۆری بدەینێ بۆ چاوتیەوە مناقەشەکردن لە پەرلەمان شتێکی ئاساییە. وڵاتێکی وەکو لوبنان 3 ساڵ مناقەشەی قانونی انتخاباتیان کرد، نەگەیشتە نەتیجە بە ڕێکەوتنامەی تائیف. کورسیەکانی پەرلەمان بەسەر دوو تائیفە سەرەکیەکە دابەش بوو، ناکرێ ئەم زەختە لە کورد بکرێ وەکو جاری پێشوو کردیان. جاری ئێمە ناتوانین بگەڕێنەوە بۆ قانونی پێشووتر لەبەرەوەی مەحکەمەی ئیتیحادی بڕیاری زیادکردنی کۆتا و شتەکانی داوە کە بە تایبەتی کۆتایی یەزیدی، یعنی کەواتە دەبێ ئەو یاسایە ئەگەر یاسای تازەش نەبێت دەبێ هەمووار بکرێتەوە. دووەم، ئێمە لە جاری تر لە ژێر زەختی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە ژێر زەختی لایەنەکان ئەو یاسایە بەو شێوە تێپەڕی کە زۆر دژ بە بەرژەوەندی ئێمە و بە ژماری کورد و پێگەی کورد بوو لە بەغدا قبوڵمان کرد، بەو مەرجێ ئەم جارە دەبێ ڕاست بکرێتەوە. بۆیە من پێم وایە سیناریۆی تێپەڕاندنی قانونەکە بەبێ ڕێی کورد سیناریۆیەکی زۆر زۆر خراپە و دەرەنجامەکانی خراپە بێ بۆ پرۆسەی سیاسی عێراق. بەڕای چاودێرانی سیاسی و ئەندامانی کوردی ئەنجومەنی نوێنەرانی عێراق، تێپەڕاندنی پرۆژە قانونی هەڵبژاردنەکانی داهاتوو بەو کەم و کورتی و بوونی تێبینیە لەسەری لایەنی کوردی نیگەران کردووە، بەو پێی لە ڕابردوودا زیانی زۆری پێگەیاندوون و بووەتە هۆی کەمی کورسی لە ئەنجومەنەکە. هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک. حەمید مەعلە سەرکردە لە ئەنجومەنی باڵای ئیسلامی عێراق ڕاگەیاند کۆنترۆڵێکی کاریگەریان لە پرۆسەی سیاسی هەیە.